بەناوی خوای گەورە و میهرەبان بینەرانی خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام جوانترین سڵاوتان لێبێت بینەرم بن لەم بەرنمەیەدا ئێوەی بەڕێز و خۆشەویست ئاشنا دەکەین بە چۆنێتی دروستبوون و بەرهەمێنانی ئۆکسجین لە کارگەی ئۆکسجینی سولەیمانی و چۆنێتی بەکارهێنانی لە بواری تەندروستیدا. تەبعەن یەکێکە لە غازە حەیویەکان کە ئاشکرایە بۆ ژیان زەرورەتێکی ژیانە و ژیان بە پێ ئەو ناڕوات بەڕێوە بەکارهێنان هەروەکو لە بۆ ژیان زەرورە لە ڕووی پیشەسازیشەوە غازێکە کە ئەمڕۆ زۆر کاریگەری و زۆر دەور و دەور ئەبینێت لە بواری پیشەسازیە و شوێن و ڕێگە و جێگەی خۆی کردووەتەوە ئاشکرایە غازی ئۆکسجین غازێکە بێتام و بێڕەنگ و بێبۆنە ڕێگەی زۆر ڕێگە هەیە بۆ ئامادەکردنی ئەم غازە ڕێگەی ئەوەی کە پێوت ڕێگەی مختبەری کە ئاشکرا ڕێگەی کیمیاوی پێوترێت و ڕێگەی تریش هەیە کە پێوتر ڕێگەی پیشەسازی industrial گازەکان ئەوەی کە بوترێت لە بواری پیشەسازیە زۆر ئیسفادەی لێ بکرێت ئەوەیە کە بە ڕێگە کیمیاویەکە بەڕاستی ناتوانرێت بەکار ئیسفادەی لێ بکرێت چونکە کەمیەتێکی کەم ئەتوانرێت لەم غازە بەرهەم بهێنرێت لەو ڕێگەیە بەڵام بە ڕێگە پیشەسازیەکە ئەوەی کە واریدە ئەمڕۆ زۆر لە عالەما بەکارێنرێ ئەوەیە کە بڕێکی باش ئیسفادە ئەکرێت بڕێکی باشی لێ بەرهەم ئێنرێ و ئەمیش لە ڕێگەی لە ڕێگەی وەرگرتنەوە لە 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 environment ەوە لە جەوەوە لە لە ژینگەوە کە ڕاستەوخۆ غازەکە وەرەگرێت بەهۆی ئەوەی کەمیەتێکی معقول لە جەو پێگەهێنێت لە ئاوهوای لەو هەوای کە ئێمە ڕۆژانە هینەکەن کەمێتێکی کەم کەمێتێکی معقول بە بەرهەم هێنرێت لەو لەو هەوایە ئەتوانری وەربگیرێ و ئیسفادەی لێ بکرێ و لە پیشەسازیدا بڕێکی باش بەرهەم بهێنرێ و بۆ بۆ پیشەسازی بۆ بەکارهێنان بۆ ڕێگەکانی پیشەسازیت ینی ئیسفادەی لێ بکرێت هەروەها بە هەمان شێوە هەرم غازش ئەتوانرێت جارێکی تر ئیسفادەی لێ بکرێت لە بواری تەندروستیە بەکار بهێنرێتەوە بۆ پێداویستیەکانی بواری تەندروستی ئەم غازە ئیسفادەی لێ بکرێت وەکو پێشتر ئاماژەمان پێکرد ڕێگەیەکی زۆر پیشەسازی و بەرهەمهێنی زۆر بۆ دەستکەوتنی ئۆکسجین بریتە لە ڕێگە پیشەسازیەکەی لەم ڕێگەیە ئەم ڕێگەیە توانی پێی بڵێ ڕێگەیەکی تەواو میکانیکییە کە بە کۆمپرێسەر یاخود بە پەستێنەری پەستێنەر دەست پێ ئەکات ئاشکرایە کە غازی ئۆکسجین ڕێژەی غازی ئۆکسجین لە هەوایە ئەو هەوایی کە لە دەوروبەرایە و ئێمە ڕۆژانە هەڵی ئەمژین ڕێژەکەی ئەکاتە 21% ئەوانی تر 78% نایترۆجین و غازەکانی تری وەکو CO2 و بۆرۆن و هێلیۆم و ئەم غازانەی تر و هەروەها ڕێژەیەکیش لە شێی لە شێی هەوا کە پێ بەخواتە قەتەراتی ئاو ئەو هەوایە پێک ئەهێنێ. وەکو سەرەتایەک بۆ باسکردنی بەرهەمێنانی غازی ئۆکسجین بە ڕێگە پیشەسازیەکە ئەتوانرین بیکەین بە چوار چوار هەنگاوی یاخود چوار بنەمای سەرەکیەوە بەرهەمێنانی غازی ئۆکسجین بە ڕێگەی پیشەسازی step ی یەکەم بریتە لە کەپساندن یاخود پەستاندنی غازی ئۆکسجین، واتە sorry عەفو پەستاندنی هەواکە، ئەو هەوای کە لە ڕێی کۆمپرێسەرەوە هەڵەمژێ و دوایی کەپس ئەکرێتەوە، زەختی بەرز ئەکرێتەوە بۆ ڕێژەیەک ڕێژەیەکی تایبەتی لە بار. دواتر ئەم ئەمە مەرحەلەی یەکەمە، ئەم غاز ئەم هەوایە کە pressure ی بەرزکرایەوە ئەچێتە مەرحەلەی دووەم کە پێوتێ مەرحەلەی بە سایلکردن یاخود liquefaction و دوای ئەوە ئەچێتە مەرحەلەی سێم کە بریتە لە مەرحەلەی purification، یعنی پاکردنەوە و پوختەکردن، و لە کۆتاییدا بریتە لە مەرحەلەی storage و خەزنکردن لە خەزانی تایبەتیە. مەرحەلەی سەرەتا کە بریتە لە مەرحەلەی کەپسکردن، دیارە ئەمە بە پاڵپشتی یاخود بەهۆی ئامێرێکەوە ئەکرێت کە پێوترێ پەستێنەر یاخود کۆمپرێسەر. کۆمپرێسەر ئێمە بە شێوەیەکی گشتی دوو جۆری سەرەکیمان لە کۆمپرێسەر هەیە. کۆمپرێسەر جۆری جۆری یەکەمی کۆمپرێسەر ئەو کۆمپرێسەرانن کە لە ڕێگەی تەقلیدی و کۆنەکانی پرۆسێسی بەرهمێنانی غازی ئۆکسجینا پشتی پێبەسراوە، هەروەکو لێرەش ئەبینرێت دوایەتوانرێت ئینی پێ بکرێت، بریتە لە ڕێگەی کۆمپرێسەری پستۆنی یاخۆ reciprocating compressor. ئەمە چییە؟ ئەم کۆمپرێسەرە تەبەن لە چەند مەرحەلەیەک چەند stage ێک پێک هاتووە. stage ی کە بە stage ی یەکەم بە low pressure دەست پێکات تا stage ی ئەخیر high pressure، لەوانەیە ئەم stage انە بگاتە 5 بۆ 6 stage تا ئەو هەوایە ئەگاتە ئەو pressure ەی کە ئەمانەیە. جۆری دووەمی کۆمپرێسەر کە زیاتر ئەمانە لە low pressure ە لە pressure ی نزمە ئیسفادەی لێ ئەکرێ و بەکارێنرێ، بریتە لە type ی screw وەک لێرە ئەیبینین screw compressor. ئەم کۆمپرێسەر ئەم جۆرە لە کۆمپرێسەر بۆ pressure ی کەم پشتی پێ ئەبەستێ و بەکارێنرێت کە حدودی دە بار بۆ هەشت بار ئەلەو جۆرە لەو هێنا زیاتر پشتی پێ ئەبەسترێ. کۆمپرێسەر ئاشکرایە کۆمپرێسەر پێک هاتووە لە بەشی ماتۆر، ئەو ماتۆڕی کە کە قوە و و هێزی سوڕانەوە ئەدات بە بەشی دووەمی کۆمپرێسەر کە بەشی هەڵمژینی هەوا و پەستانەوەی هەوایە و هەروەها لە بینی ئەم بینی ئەم وەکو باشمان باسمان کرد ئەگونجێت ئەمە ئەمەش لە چەند stage ێک پێکات بێت لە بینی ئەم stage انەیە valve هەبێ یاخود وەلفی تایبەت هەبێ بۆی بتوانرێت ئەو pressure ی کە ئەمانەیە pressure ی ئەو هەوایی کە ئەمانەیە بە چەند مەرحەلەیەک بەرز بکرێتەوە. و هەروەها ئەوە یەکێکی تر لە پێداویستیەکانی کۆمپرێسەرە، کۆمپرێسەر بریتە لە ڕۆن بۆ چەورکردن و بۆ ئەوەی کە ئەو پارچانی کە لێ خشانیان هەیە و بەریەککەوتنیان هەیە تاوەکو زەرەرمەند نەبن و تاوەکو چەور بکرێت و هەڵبچێت بە کاری خۆی. لە stage ێکەوە بۆ stage ێکی تر یاخود لە مەرحەلەیەک بۆ مەرحەلەیەکی تری ئەم کۆمپرێسەران کە هەوا کە ئەم هەوایە pressure ی بەرزەکرێتەوە عادەتەن هین separator هەیە. separator ئەتوانی بڵێ دەوری فلتەرێک فلتەرێک ئەبینێ لەم مەرحەلەیە، یعنی پاکردنەوە لە ڕاستە پاکردنەوەی هەوا غاز purification ئەتوانی بڵێ لەم مەرحەلەیە و لە سەرەتاوە دەست پێ ئەکا، بەڵام بە شێوەیەکی گشتی لە مەرحەلەی ئەو مەرحەلەی کە تایبەتە بە پاکردنەوە لەو مەرحەلەیە بە تەواوی بڵێن تەواوی purification ڕوەیە. ئەم separator انە لەم کۆمپرێسەرە لەم جۆرە لە کۆمپرێسەر ئەم کۆمپرێسەر تایبەتە خۆی ئۆتۆماتیکیان، ینی ئەو هەوایە کە یەتە ناوە تەبەن هەڵگری بەش کەمێتێک لە ڕتوبەی هەوا ڕتوبەی ڕتوبەیە ئەو ڕتوبەیە یاخود لە ئەسنای بەریەکەوتنی ئەو ڕۆنەی کە لە ناو کۆمپرێسەرەکە هەیە هەواکە ڕۆنایی ئەبێ ئەم ئەمە پاڵفتە ئەکرێت یاخود تەسەڕوب ئەکا و لە ڕێی ئەم separator انەوە فڕێ ئەدرێتە دەرەوە. ئەمە ئەتوانی بڵێ step ی یەکەمی ئامادەکردن یاخود بەدەستهێنانی غازی ئۆکسجین کە بریتە لە کۆمپرێسەر. دیارە هەڵمژینی هەواکەش لە ڕێگەی ئەم بۆریەوە ئەم دەکتەوەیە کە لە هەوای دەرەوە لە جەوی دەرەوە هەوا وەرەگرێ و بە مەرحەلەیەک لە ساردکردنەوە شاڕوات کە ئەم کۆمپرێسەرە پشت ئەبەستێت بە هەر بۆ ساردکردنەوەی هەواکە یاخود بۆ ساردکردنەوەی ئەو هەوایی کە لە ئەنجامی بەرزکردنەوەی pressure ە دەرەجەی حرارەت دەرەجە حرارەتەکەی بەرزەبێتەوە بەهۆی هەوای دەور و پشتە و لە ڕێی ئەوەوە سارد دەکرێتەوە لە کۆمپرێسەری ترا کە هەر لێرە وجودی هەیە ئەو باسمان کرد پێشتر پشت ئەبەسترا بە ئاو بۆ ساردکردنەوەی ئەو هەوا ئەو هەوا ئەو هەوای کە pressure ی بەرز کراوەتەوە بەڵام لێرە لەم جۆرە لە کۆمپرێسەرە ڕادێتەر بەکارێنرێ ڕادێتەرەکەش پشت ئەبەستێت بە هەوای دەور و پشت و لە ڕێگەی fan ی تایبەتەوە هەواکە سارد دەکرێتەوە. ئەو هەوایی کە pressure و زەختەکەی گەێنرایە دەبار بەرز کرایە بۆ دەبار و بەبێ ئەوەی هیچ گۆڕانکاریەک لە پێکهاتەکە بێت تەنها ئەوە نەبێت کە هەندێک وەکو باسمان کرد وەک هەندێک قەتەراتی ئاو و ڕۆنی کۆمپرێسەرەکەی لێ جیاکراوەتەوە بەو شێوە خۆی بۆ شێوەی خۆی بە کەپسکراوی واتە بە pressure ێکی pressure ێکی معەنەوە کە نزیکی هەش بۆ دەبارە ئێنرێت ئەکرێتە ئەم unit ەوە کە پێ ئەمەش ئەمە chiller ە پێوترێت chiller chiller واتە ساردکردنەوە لەم سیستمە لەم سیستمی بەرهەمێنانی غازی ئۆکسجینە chiller unit ێکە دانراوە پێویستە لەبەر ئەوەی pressure ی هەواکە کە لە ڕێ کۆمپرێسەر وەرمان گرتو pressure ێکی تا ڕادەیەک کەمە بە پێچەوانەی سیستمە کۆنەکانی بەرهەمێنانی ئۆکسجینەوە کە pressure ی هەوا ئەگەیشتە نزیکی 200 بار لەو کاتەیە پێویستت بە chiller نییە ئەو 200 بارە خۆی بە پاڵپشت بە ئەوەی کە بەس expansion valve ئەیبەی ئەوەنە کافیە بۆی کە بیکەی بە سائل بەڵام لەمە لەبەرەوەی دەبارمان هەیە تەنها دەبارمان هەیە یین ئەم ئەم عملیەیە ئەم process ە process ی ڕاگرتنی پەیوەندی نێوان دەرەجەی حرارەت و حەجمی هەواوە یاخود pressure ی هەواوە بە بە پشتیوانی بە chiller دروستی ئەەکەینەوە چونکە ئاشکرایە بەپی یاساکانی سێرمۆداینەمیک پەیوەندیەکی ڕاستەوانە لە بینی زەخت و و پلەی گەرمیا هەیە هەچ کاتێک pressure ی سەر غازێکی معەن بەرزکەیتەوە لەگەڵ یا پلەی گەرمەکەی بەرز ئەبێتەوە پلەی گەرمەکەی بەرز ئەبێتەوە و هەچ کاتێکیش بە پێچەوانەوە ئەگەر pressure لەسەر غازێک معەن کەم کەیتەوە واتە expansion ی بەسەرا بێنی volume ی زیاد بکەی لە ناو یعنی لە ئەو تاقە داخلی کە هەیەی وەکو خۆی ئەڵێتەوە بەڵام دەرەجەی حرارەتی نزمە بێتەوە زۆر جار دابەزێت بۆ ژێر سفر کە ئەمە مەبدەئێکی ئەساسیە principle ێکی ئەساسیە لە industrial gas یا تا لە پیشەسازی غازەکانە کە زۆر پشتی پێ ئەبەسترێ. chiller چییە؟ chiller unit ێکە هەروەکو لە ماڵانی لە ماڵ لە ماڵەکان ناشە بەکارێنرێت بۆ ساردکەرەوە وەکو سیستمی air condition split سەلاجەی ناوماڵ ئەو ئەو unit ەیە chiller دەوری خۆی بەهۆی چیەوە بینێ بەهۆی غازی فریۆنەوە غازی فریۆن ساردکەرەوەیە غازێکی ساردکەرەوەیە دواوەی کە زەختی بەرز ئەکرێتەوە و بە ئەکرێ بە سایل کاتێک ئەم لەم زەختە بەرزە ڕاستەخۆ زەختی دابەزێنرێتەوە بۆ زەختێکی نزم یەکسەر پلەی گەرمی ئەیش دابەزێت و ساردی ئەبەخشێت کاتێک ئەم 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 ساردیە ئەم غازە فریۆنە لە ڕێگەی heat exchanger ەوە لەگەڵ heat exchanger ەوە کە لێرەیە بەکارهێنرێ بۆ ساردکردنەوەی هەواکە contact ێکی ناڕاستەوخۆ بە بە هەواکەوە ئەکات ئەو ساردی خۆی chiller ەکە ئەو ساردی غازە فریۆنەکە ئەو ساردی خۆی ئەیا بە هەواکە و بیتالی لە نەتیجەی ئەوەیە دەرەجەی حرارەتی هەواکە دابەزێت بۆ دەرەجەیەکی حراری پلەیەکی گەرمی دیاریکراو کە لە دواترا وای بێتە هۆی دروستکردنی سایلی هەوا. ئەمە ئەم بەشە ئەم fan انە بریتین لە بەشی condenser ی chiller chiller کاتێک کە غازی فریۆن لە کۆمپرێسەرەکە زەختی بەرزە بێتەوە و ئەبێ بە بۆی ببێت بە سایل یەتە ئەم compressor ەکە بەجێڵێت ئەم condenser ەوە. ئەم condenser ەش لە هەنێک هەنێک unit ە لە chiller ی وایە هەیە ئاو بەکارێنێ بۆ سارکردنەوەی غازی فریۆن و بۆی ببێت بە سائلی فریۆن. لە هەنێ unit تریشە هەوا هەوای تەبیعی بەکارێنرێت وەکو لێرە دایبینین لە ڕێی چوار fan ەوە ئەم condenser ە بە هەوای ambient temperature ambient air temperature سارد دەکرێتەوە و لە نەتیجەی ئەوە لە ڕێی ئەوە غازی فریۆن لە condenser ەکە ئەبێ بە سائل ئەبێ بە سائلی فریۆن. دواتر ئێرە بەجێ ئێڵێ ئەچێتە expansion valve ەوە. لە expansion valve غازی فریۆن دوای ئەوەی کە سائلە و لە ژێر زەختێکی دیاریکراوایە بەو expansion valve ە ئەڕوات expansion ئەکات و دەرەجەی دەرەجەی پلەی گەرمیەکەی یەتە پلەیەکی گەرمی زۆر نزمەوە و ئەچێتە exchanger ی تایبەتەوە. لەوەیە وەکو باسمان کرد پێشتر contact لە ڕێی contact ی ناڕاستەوخۆ لەگەڵ هەوای بەرهەمهاتووی کەپسکراوی compressor ە ئەکات و و پلەی گەرمی ئەو هەوایە دابەزێنێت، گەرمیەکەی یاخود ساردیەکەی خۆی ئەیات بە هەواکە و پلەی گەرمی دابەزێنێ و بەرەو ئەوە ئەڕوات کە ببێ بە سائلی هەوا. پاش بەرزکردنەوەی pressure ی هەوا و هەروەها ساردکردنی هەوا، دابەزاندنی پلەی گەرمی هەوا، یینە سەر هەنگاوی سێیەمی ئامادەکردنی غازی ئۆکسجین کە ئەویش هەنگاوی purification ە، پاکردنەوەی هەوا و دواتر بە تەواوی لێکردنەوە و ئیزالەکردنی ئۆکسجین بە شێوە کۆتاییەکەی. purification، مەرحەلەی purification لە لەم unit ەوە دەست پێکا کە ئەمەش unit ی وشککەرەوەی پێوترێ بە کوردەکەی کە ئەمە پێک هاتووە لە دوو unit، unit ێکیان لە لە standby ە، unit ێکیشان لە حاڵەت واتە لە حاڵەتی ئامادەباشیە و unit ێکیشان لە ئیشکردنایە. ئەو مادەی ئەو وەسیتەی کە بەکارهێنرێت لەناو ئەم unit ایە پێوتێ molecular sieve. Molecular sieve هەڵەسێت بە وەرگرتنی ڕتوبەت و غازی CO2 و غازی غازەکانی وەکو CO و هەروەها کبریتات و ئەو شەوائیبانەی کە تێکەڵن لە لەگەڵ هەواکەیان. کاتێک بۆ ماوەیەکی دیاریکراو هەواکە بەناو ئەم unit ە ئەڕوات، ئەم unit ە ئەم مادەی کە تایەتی کە molecular sieve ەکە ئەگاتە حاڵەتی تێربوون، واتە ئیشباع، ئیتر توانای ئەوەی نامێنێت چیتر زیاتر ئەو شوائیبانەی ئەو خڵتانەی کە بە هەواکەوەن لی وەربگرێت. لەبەرەوە پێویست ئەکات پێویست ئەکات جارێکی تر زیندوو بکرێتەوە یاخود regeneration بکرێتەوە. بۆ ئەم مەبەستەش ئەم ئەو unit ە ئەو unit ەی کە هین بووە عەزل ئەکرێت و unit ی دووەمیان ئەخرێتە کار. regeneration یش process ی regeneration ی ئەو unit ەیش کە لە کار کەوتووە بەوە ئەکرێت کە ئێمە ئەو نایترۆجینەی کە لە کۆتاییە لە لە هەنگاوی ئەخیری دەستکەوتنی ئۆکسجینە دەستمانەکەیە لە جیاتی ئەوەی بیکەینە دەرەوە هەروە بە وەکو فەزەڵات فڕێبین یەت بەکارێنرێت لە ڕێی گەرمکردنەوە بە heater ێکی دیاریکراوە ئەبرێ و دەرەجەی پلەی گەرمی نزیکی 400 پلەی گەرمی بەرز ئەکرێتەوە بە شێوەیەکی پێچەوانە بەو molecular sieve ە ئەبرێت و جارێکی تر ڕوو ئەکرێتەوە بەری molecular sieve ەکە، واتە regeneration ئەکرێتەوە. تەمان ئەو ئەو نایترۆجینەش کە کە هین بوو ئەکرێت لە ڕێی ئەم valve انەوە بەم چەند valve ە ئەکرێتە دەرەوە. ئەم valve انەی خوارەوە valve ی valve ی هەوای دەستکەوتووە، ئەو هەوای کە بەرەو مەرحەلەی دواتر ئەبرێت کە مەرحەلەی ئیزالەی پێوترێ، مەرحەلەی جیاکردنەوەی ئۆکسجین لە نایترۆجین و لە ئەو ئەو بە زۆری بە شێوەیەکی کەمێتێکی زۆر نایترۆجین و هەروها ئەو کەمیەتە کەمەی تریش کە لە غازەکانی غازە شەوایبەکانی تر کە لە لە لەم مەرحەلەیە نەتوانراوە بە شێوەیەکی تەواوەتی لێی ڕزگار ببرێ. پاش پاش ئەوەی کە هەوای دەستکەوتوو هەوای ئەوەی کە بەس بە بڵێن بە هەنگاوێکە لە پاکردنەوە ڕۆشت و unit ی وشککەرەوەی بەجێهێشتووە هەر ناوەکەی بەخۆیەتی وشککەرەوە واتە زیاتر ئەو شێو ئەو قەتەراتی ئاوەی کە لەگەڵ خۆی هەڵیگرتووە زیاتر هەوڵەدرێ لێ وەرگری لەگەڵ ئیزافەتەن بۆ ئەو غازە غازە ناجۆر و پێویستانی کە زەرمەندن لی وەرگیراوە کە ئەوەی بەجێ ئەم ئەم unit ەوە ئەم unit ە ئێمە لێرە بە cold box ناوی ئەبین cold box چییە پێک هاتووە لە چی لە ڕاستیە پێک هاتووە لە column ێک کە بە ینی بە مەفاعیل ناوەبرێت لە لە پیشەسازی گازەکانە مەفاعیل مەفاعیلات لە پیشەسازی بەرهمێنانی گازە جەوهری ئیشی پیشەسازی گازە لە ڕاستە لەم مەفاعیلە هەوڵە درێ هەواکە مەفاعیل پێ پێشەوە بچینە سەر مەفاعیل ئەو مەفاعیلە ئەو tower ە لە چی پێکهاتووە tower ەکە پێکهاتووە لە column ێکی تا ڕادەیەک چەند مەترێک بەرز لە ناوەوە چەند چەند چینێک لە sieve ی تایە sieve ی سینی تایە سینی لە زۆر لە زۆر ڕووی ترە یاخود لە زۆر مەفاعیلی ترە لە جیاتی ئەم sieve انە ئەم سینیانە جۆرێک لە خەزەف بەکارێنرێ خەزەف هینی خەسەفی تێ ئەکرێت بۆ ئەوەی مەساحەی بەریەککەوتن لەناو لەناو ئەو مەفاعیلە زیا بکە لە نێوان ئەو غازانەی کە کە پێویست ئەک بەریەک بکەون پێویست ئەک بەریەکەون بۆی ناوەکەی بەخۆیەتی بۆی reaction ڕوو بدات واتە کارلێکی کیمیایی لە ناویانە ڕوو بدات لێرەدا ئەم مەفاعیلە بەکارێنرێ بۆ جیاکردنەوەی separation یاخود separation ی غازی گازی ئۆکسجین لە گازەکانی تری وەکو نایترۆژین بە شێوەیەکی گشتی و دواتر لە هێلیۆم و بۆرۆن و ئەو غازانەی تریش طبعا هەوا ساردەکە ئەو هەوای کە سارد بوو تا ڕادەیەک ینی پلەی گەرمی بەرز بۆتەوە و pressure ێکی زۆریشی هەیە pressure ێکی زۆری هەیە بۆ ئەبرێت بۆ بە سائلێکی تا حد تا ڕادەیە بۆ بە سائل بە expansion valve ێکە ئەبرێت بەم valve انە پێیان ئابرێ و لە بەشی سەرەوەی مەفاعیلەکەەوە ڕۆ ئەکرێتە ناو مەفاعیلەکە کاتێک ئەم هەواسە ئەم قەتەراتی هەوا هەوا سایلە یەتە خوارەوە لە سەرەوەی مەفاعیلەکەەوە بۆ بنی مەفاعیلەکە بەم بەم سینیە وردانە یەت لەبەر ئەوەی غازی نایترۆجین لە پلەیەکی گەرمی پێویستی بە پلەیەکی گەرمی نزمتر هەیە بۆی ببێ بە سائل تاوەکو گازی ئۆکسجین و بەهۆی بە ڕێگەیەکی میکانیکی کە زیاتر یعنی میکانیکی ئەم ڕێگەیە کە هۆکە یاخود هۆکاری جیابوونەوەی ئۆکسجین لە نایترۆجین ڕوئەیات واتە ئۆکسجین قەتەراتی ئۆکسجین یەتە خوارەوە لە بنی مەفعیلەکە کە شێوەی خەزانی کۆ بێتەوە نایترۆجینیش کە زیاتر لە شێوەی غازە هێشتا نەبوو بە سائل لەبەرەوەی ئەو پلە گەرمی کە ئامادە کراوە خۆ بەدی هێنراوە بۆ هەوا ساردەکە کافی نەبوو بۆی ئەو بکە بە سائل کافی بە بۆی ئۆکسجینەکە بکە بە سائل و pressure ەکەش بە هەمان شێوە لەبەرەوە لێرە هین ڕوئەیات ینی کۆک مەرحەلەی جیابوونەوە فەسڵی ئۆکسجین لە نایترۆجین ڕوئەیات نایترۆجینەکە لە بەشی سەرەوەی هینەکە کۆ ئەبێتەوە بە شێوەی غاز و ئۆکسجینەکەش بە شێوەی سائل لە بەشی ژێرەوەی مەفاعیلەکە کۆ ئەبێتەوە و ئەتوانی جگە لە ئۆکسجین وەکو باسیشمان کرد غازەکانی تریش بامان شێوە بۆرۆن و ئەمانە کە زیاتری ئەمانە لە نایترۆجین زیاتر پێویستیان بە دەرەجەی نزم هەیە بۆی ببن بە سایل ئەمانیش وا بێت کە لە بامان شێوە کۆ ببنەوە دواتر ئەم غازانەی کە کۆبوونەتەوە وەکو لە پێشترا باسمان کرد بەکار ئەکرێنە دەرەوە یاخود بەکار بەشێکی نایترۆجینەکە بەکارێنرێت بۆ هەنگاوی پێشووتری ئەم process ە کە بریتی بوو لە وشککردنەوەی هەواکە. پاش وە دەستکەوتنی ئۆکسجین لە ڕێ ئەم reactor ەوە و وەکو باسمان ئاماژەمان پێدا و کۆکردنەوەی لە بەشی ژێرەوە واتە لە بەشی storage ی reactor ەکە هەنگاوی ئەخیری ئامادەکردنی غازی ئۆکسجین دەست پێ ئەکا کە ئەویش بریتییە لە خەزنکردنی یاخود store کردنی ئەو ئۆکسجینە لە storage ی تایبەت تایبەت یاخود لە بتڵی تایبەتە کە بەکارێنرێت بۆ ئەو ئیشە. ئەمەش بەچی ئەبێ؟ ئەمەش بەوە ئەبێت کە سایلی ئۆکسجینەکە لە ڕێگەی ئەم پەمپەوە ئەم پەمپەوە یاخود ئەم کۆمپرێسەر کۆمپرێسەری پاڵی پێوەنرێت ئەبرێت بە بەم line ەیە بە line ی ئینتاجە بەرهەمێنانە ئەبرێت یانەوە تا ئەکرێتە storage ی تایبەتەوە خەزانی تایبەتەوە بە شێوەی سایلی یاخود ئەبرێت بۆ unit ی ئەخیر کە ئەویش تەعبیەیە لەوێ تەعبیە ئەکرێت و ئەکرێتە ناو ئەو بتڵە بتڵ قەنینانەوە کە بەکارهێنرێت بۆ هەڵگرتن و بەکارهێنانی ئەم غازە لە پیشەسازی و یاخود لە نەخۆشخانەکاندا. پاش ئەوەی زانیمان ئۆکسجین چۆن بەرهەمێنرێت و زانیمان چۆن بتڵی ئۆکسجین پڕەکرێتەوە ئێستا ئەم بتڵانەی کە لە بەردەی منان هەمویان پڕن لە ئۆکسجین بینەرم بن ئاشناتان ئەکەم بەوەی کە ئەم بتڵانە چۆن لە سیستەمەکە دەبەسترێت و چۆن داغڵ بە ژووری نەشتەرگەری دەکرێت و چۆن ئەو پزیشکە چۆن بە چ ڕێژەیەک دەیدا بەو نەخۆشەی کە لەبەر دەستیایەتی. پاش ئەوەی ئەم بتڵانە لە مەعمەلی پڕکردنەوەی ئۆکسجین کە چەند مەعمەلێکمان هەیە لە سەر بە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی و لە دەرەوەی بەڕێوەبەرایەتیش ئەم بتڵانە پڕەکرێنەوە بە زەختی 100 بار 70 بار لەو مەسافەیە پڕەکرێنەوە پاشان ئەهێنرێ بۆ ناو نەخۆشخانەکان و لێرە بەهۆی کۆمەڵێک بەشەوە کە دابەشەکرێت و ئەبەسرێت لە line ی ناو نەخۆشخانەکە کە لێرەوە ئەمە سەنتەری پێدانی ئۆکسجینە بۆ ناو سەرجەم نەخۆشخانە لێرەوە ئێمە کۆمەڵە چەند line ێکمان هەیە کە ئەتوانین بەهۆی ئەو line انەوە بتڵەکان چل بتڵ ئەبەسین لە هەر line ێک دە بتڵی لێ بەسین کە لێرەوە بە زەخت ئەڕوا بۆ سەرەوە لەوێ بەکارێ هەندێ بۆ عملیات بۆ ژووری نەخۆشەکان بۆ قاوشەکان بۆ سەرجەم بەشەکانی نەخۆشخانە. وەکو پێشتر باسمان کرد کە بتڵەکان هێنرێ لێرە چوار line مان هەیە لێرە بتڵەکانە بەسرێت بەهۆی کارمەندەکان و کە لێرە بتڵەکانە بەسن ئەمە لێرە بەهۆی ئەم connection ەوە کە flexible connection ە بتڵەکە ئابەسرێ لەم لە line ەکە ئەمەش header ەکەیە لێرە ئەم connection flex flexible connection ە زەختی 250 باڕی هەیە یعنی توانای ئەو زەختەی هەیە کە بەرگە بگرێ هەرچەنە ئەمە کە تێست کراوە ئەم بتڵە تا 200 باڕ زەختەکرێ ئەو 50 باڕە زیایە تەنها بۆ safety یە بۆ حاڵەتێک ئەگەر خوانەخواستە شتێک بوو بتوانرێت بەرگە بگرێت ئەم بە زەختی 200 باڕ ئەمیش توانای 250 باڕی هەیە هەموو ئەم flexible connection انە و ئەم header انە توانای 250 باڕ زەختیان هەیە بەهۆی ئەم بەم زەختە کە ئەم valve ا کرێتەوە بەم زەختە ئەڕواتە ئەوە ئەمە زەختی چەنی تیاابێ هشتا باڕی تیاابێ 100 باڕی تیاابێ یەکسەر ئەکرێتەوە داغڵی ناو ئەم header line ئەبێت لیۆشەوە داغڵ ئەبێت بۆ ناو ئەم سیستەمە کە لێرەیە سیستەمی کەمکردنەوەی زەختە reducing pressure لێرەیە کە زەختەکە کەمەکرێتەوە بە تەواوەتی بۆ ئەو بتوانرێ بەکار بهێنرێ و هیچ خراپێکی نەبێت گرنگترین بەش لێرەدا کە ئێمە بتڵەکانە بەسین لەم header line ە ئەم non-return valve ەیە. non-return valve ئەوە یان one way valve کە ڕێگە بە ڕۆشتنی ئۆکسجینەکە ئایات بەڵام جارێکی تر ئۆکسجینەکە ناگەڕێتەوە بۆ ناو بتڵەکە هەر ئەوەیە ڕێگەی پێەیە بڕات و ئۆکسجینەکە بۆ ناو سیستەمەکە یا لە بتڵێکی ترەوە ئۆکسجین بێتەوە بۆ ناو بتڵێکی تر ڕێگە بەوە نایە تەنها یەک ڕێگە ئەیات بڕوات و ئۆکسجینەکە گەڕانەوەی نییە. پاش ئەوەی بتڵەکان، سلندەرەکان، بە شێوەیەکی ڕێکوپێک و بە شێوەیەکی safety لەلایەن کارمەندی تەکنیکی نەخۆشخانەوە ئە بەم شێوەیە بەستران، پاشان بتڵەکان هەمووی ئەکرێنەوە خرێنە سەر خەت. لێرە ئەم panel ەمان هەیە، ئەم panel ە ئیشی ڕێکخستنی سەرجەم گازەکانە. medical gas panel لە ناویشانە oxygen panel، ئەمە oxygen panel ە سەر بە medical gas panel ەکانە کە لێرە ئیش توانای ڕێکخستنی زەخت و هاتوچۆ flow و هەموو کارەکانی ئۆکسجینی هەیە. لێرەیا کە ئۆکسجینەکە داغڵە بێت بەهۆی ئەم regulator high pressure regulator بۆ ئەمەوە زەختەکە کەمەکرێتەوە لە 100 باڕەوە کەمەکرێتەوە بۆ حەوت باڕ بەهۆی ئەم مانزومەیەوە کە high pressure regulator پاشان لێرە سێ gauge مان هەیە ئەمە gauge ی line ی کە ئەڕوا بۆ خەسخانەکە بۆ زەختە ئەڕوات کە پاش ئەوەی کەم کراوە زەختەکە بە پێنج باڕ داخڵی ناو خەستخانەکە ئەبێ. لێرەش دوو gauge ی ترمان هەیە، gauge ێکیان بۆ ئەم line ی ئەم لای ڕاست، gauge ێکیشان بۆ line ی لای چەپە کە چەند باڕی تیا بێت و کۆمەڵ alarm یشمان هەیە، گڵۆپ و alarm کە لێرەیە ئەم گڵۆپە سەوزە یعنی لێرەیە flow هەیە، گاز ئەڕوا بۆ ناو خەستخانەکە. لێرەشا ئەم alarm ە سەوزەی تر یان ئەم گڵۆپە سەوزە ئەم لای ڕاستەش ئۆکسجینی تایە ئەگەر لەو لای ڕاستە بڕوا ئەم گڵۆپە هەڵە بێت ئێستا لەم لای چەپە ئەڕوا گڵۆپ لێرە هەڵە بێت گڵۆپە سپیەکە هەڵبووە ئەگەر line ە ڕئیسەکەش تای نەمێنێ ئەمە ئازەیە alarm ەیە کە تای نەماوە و بە پەلە فریا بکەون بیگۆڕن ئەگەر لای ڕاستی و لای چەپیش تای نەمێنێ ئەم دوو alarm ەمان هەیە لێرە کە هەڵەبن و ئۆکسجینی تیا نەماوە و line ی standby ئەخەینە سەر ئیش. پاش ئەو هەنگاوە عەمەلیانەی کە باسمان کرد ئۆکسجینەکە بەهۆی ئەم pipe انەوە یەت لێرە داخڵە بێت بۆ ناو خەسخانە کە لێوەشەوە بەهۆی pipe ەوە داخڵە بێت بۆ هەم سەرجەم ژوور و سەرجەم ساڵەکانی عەمەلیاتی ناو نەخۆشخانە لیۆوە کارمەندی تەندروستی لەگەڵ دکتۆرەکان بەکاری ئەهێنن. ئەم دوو line ەشمان هەیە کە یەکێکیان standby ە بۆ حاڵەتی ئیحتیاتە و یەکیشیان معدل لەسەر خەتە کە لێرەوە تحکمی پێواکرێت بیخێتە سەر standby ەکە بێ معدل لەسەر خەت بێت لێرەوە ئۆکسجینەکە ڕۆ بۆ ناو خەستخانە سەرجەم medical gas لە جیهانە بە بۆری مس معاملەی لەگەڵا کرێت بۆ medical gas کە ئەم بۆریە مسەش پێنج type مان هەیە کە بەکارهێنرێ بۆ ئیشە میکانیکەکان یەکەم type یان type ی K type ی L type ی M type ی AC type ی DWV بۆ سەرجەم medical gas ئۆکسجین nitrous هەموو گازەکانی تریش ئێمە مادەی مس بەکارێنین copper لەبەر چەند هۆیەک چونکە مادەی مس مادەیەکی formable ە توانای ئەنواع ئیشی پێ بکرێت و مادەیەکە تەمەنی زۆرترە و مادەیەکە کارلێک ناکات لەگەڵ گازەکانە و مەوادی سام دروستکات وەکو وتمان مس تەمەنی زۆرە لەگەڵیشا کێشی کەمە کە ئەتوانین بە ئاسانترین شێوە مەعامەلەی لەگەڵا بکەین ئێمە ناتوانین مادەی تر بەکاربێنین وەکو steel یا وەکو هەر مادەیەکی تر لەبەر قورسی لەبەر ئەوەی معاملەی قورسترە بەڵام ئەم سیانەی کەمترە معاملەی خۆشترە بە هەموو ئاراستەیەکە ئەتوانرێت بەکار بهێنرێت و یعنی هەموو گۆڕانکاریەکی بەسەرایەت مس لەبەر ئەوە مس بەکارهێنین بۆ medical gas. نەخۆشخانەی شار پێویستی بە کۆمەڵێ بەشە و کۆمەڵێ بەشی زۆر گرنگی تیایە لە ئێستادا، یەکێ لەو بەشانە بەشی سەلامەتیە بەشی safety کە پێویستە لە هەموو موئەسەساتێکا لە هەموو. شوێنێکە کە ئەم بەشە هەیە ئەبێ پێویستە هەبێت بۆ سەلامەتی هەم کارمەندان هەم ئەم ئەو ئامێرانی کە تیایەتی. بۆ نمونە ئێمە ئێستا بەشێکمان هەیە بەشی میکانیک کە هەچی ئیشە قورسەکانی ئەم نەخۆشخانەیە هەیە لەسەر شانی بەشی میکانیکە. میکانیکیش بە تەنها کۆمەڵێ شتی پێ نەکراوە، دیارە بەشی زۆر گرنگی لەگەڵایە بۆ نمونە کارەبا بۆ نمونە بەشەکانی تر، بەڵام ئێمە ئێستا لە ئێستادا باسی بەشی میکانیک و بەشی safety ئەکەین. دیارە بەشی safety کە بەشی سەلامەتیە بەشێکە لەو بەشانەی کە بێ ئاگاداری جموجۆڵی بەشی کارمەندانی میکانیک بێ بۆ ئەوەی کە چۆن ئیش بە ئامێرەکان بکەن چۆن سەلامەتی خۆیان لە پێش سەلامەتی ئەو موئەسەسەیە کە ئیشی لەسەرەکە ئێمە لێرە ئەتوانین باسی مەسەلەی بەکارهێنانی ئۆکسجین بکەین. ئێمە بەشێکمان هەیە لە ئۆکسجین لێرە ژوورێکە کە ئەم بتڵی ئۆکسجینانەی کە ئەچێ بۆ نەخۆش بەکار دەهێنرێ، دیارە ئەبێ بە پێی پێوەرێکی تایبەت بدرێ، ئەوە دیارە کاری پزیشکە ئەوە بەڵام ئەوەی کە ئیشی پێکا بۆ نمونە ئەو کارمەندەی کە ئیش بەم جۆری ئۆکسجینانە کە ئەبێ کۆمەڵێ مەرجی تیابێت یەکەم ئەم بتڵی ئۆکسجینە ئەبێ بە عەرەبانەی تایبەت بهێنرێتە ناو نەخۆشخانەوە و لە ناو نەخۆشخانەدا کە بەکار دەهێنرێ ئەبێ ڕەبت کرێ و ئەبێ ببەسرێتەوە لە کاتی گواستنەوەیدا چکم ئەم بتڵە بتڵێکی مەترسیدارە دیارە بۆ نەخۆش یا بۆ هەموو ئەو کەسانی کە ئێمە باسی ئۆکسجینەکەین ئەڵێن هیچ مرۆڤێک و هیچ زیندەوەرێک بەبێ ئۆکسجین ناتوانێت بژی ئەمە شتێکی واقع و ڕاستیە بەڵام کە بەکاریش دەهێنرێ ئەبێ هەم هەم بە پێویست بە پێویستە کە بە شێوازێکی زانیاری و زانستانە بەکار بهێنرێ ئەم ئۆکسجینە دوای ئەوە ئەبێت ئەو کەسەی ئەو کارمەندە فەنیەی کە بەکاری دەهێنێ لە ڕووی سەلامەتی و لە ڕووی safety یەوە ئەبێ دووسێ شت هەیە تیا تیابێ یەکەم خۆی کەسێکی شارەزا بێ زیرەک بێت لە مەجال دوو ئەبێ بەبێ دەستکێش ئەم ئامێرە ئەم بڵتە ئۆکسجینە بەکار نەهێنێ لەبەرەوەی ئامێر ماددەیەکی سووتێنەرە. ئەمڕۆ گەر بتوانین باسێکی سیستمی ئۆکسجینی ناو نەخۆشخانەی شارتان بۆ بکەین لە ناو نەخۆشخانەی شارە معملێک هەیە لە بەشی خوارەوەی دەروی تۆزە تقریبا دوورە لە ناو نەخۆش سنتەری ناو نەخۆشخانەکەوە لە ناو لە ناو ئەو شوێنەیە معملێک هەیە معملە ئۆکسجینی بۆ هێت لەوێ کۆمەڵێک ستافی active و بە موهەندیس و کارمەندی ئاسایی وانە سەرپەرشتی ئەکەن و تەنزیمی ئیش و کارەکانیەکەن و خۆتان زانن ئۆکسجین شوێنێکی هەستیار و وەسائلێکی هەستیار و حساسە ڕاستەوخۆ ڕەبتی هەیە بە هەموو حاڵەتی نەخۆشەکانەوە لەو دەستگایەوە بە سەرپەرشتی ئەو کارمەندانە ئۆکسجینەکان هەمووی ڕەبتەکرێ نەقڵەکرێ بۆ هەموو بەشەکانی ناو نەخۆشخانە بۆ هەموو bed ەکان یعنی بۆ هەموو قەرێڵی نەخۆشێک لە بە ئاستی سەری هەموو قەرەوێڵەیەکە شوێن هەیە خاص بۆی ئۆکسجینەکانی لێ بەستین وەکو شێوازی جاران نیە تۆ جارانیان لە بەعزێ نەخۆشخانە هەیە سەنتەرەکەی مەرکەزی نییە ئۆکسجینی بۆ ئەبەیتە ژووران بەڵام لێرە ماسکەکە خەیتە سەردەمی نەخۆشەکە و ڕابط ڕاستەوخۆ ڕەبتەکرێ بەلای سەری نەخۆشەکەوە کە بۆ شێوازە بۆی تەرتیب کراوە لە ئاستی سەری خۆشیان لە ئاستی سەری هەموو نەخۆشێکە ئۆکسجین و بەپی ئەم سیستمی کە لێرە هەیە لە ناو نەخۆشخانە لە هەموو تابقەکان هەیە لەوێوانێ تەرتیب کراوە بۆ ناو هەموو قاوشەکان لە قاوشەکانیشەوە بۆ bed ی هەموو نەخۆشەکان بە خۆشحاڵیەوە سەرپەرشتیکردنێکی باشی هەیە و زۆر باشیش کۆنترۆڵ کراوە ئێمە ئێستا ئەوەی زیاتر ئێمە تەرکیزی بخەمە سەر ناو ساڵی عملیاتە لە ناو ساڵی عملیاتە کە لە مەرکەزەکەەوە بۆمان ئەنێرێت ئێمە لێرە ئەتوانین چێکی بکەین و مراقبەی بکەین پێش ئەوەی بچێتە سەر نەخۆشەکە لێرە ئەم شوێنانەی وەکو ئیبینن ئەمە لە چەند بەشێک پێک هاتووە ئۆکسجینی تایە نایترۆزی تایە air ی تایە لەگەڵ vacuum ەکانیشی تایە ئۆکسجینەکە ئەوەیە کە خۆمان عادەتەن بەکاری هێنی لە کاتی بەنجا و لە کاتی کاتی ئەچێ بۆ جیهازانی کێمە بەنجی پێین بۆ نەخۆشەکە نایترۆزەکان ئێستا حالێن نیمانە خۆی جاران هەبوو بەکارە هات وەگەر هەش بێ باشتریشە تۆ لەگەڵ ئۆکسجینەکە تێکەڵێکی ئەو کاتە نیسبەی ئەوە و ئۆکسجینەکان کەمتر بێتەوە air مەفروز نییە تۆ لە 100% ئۆکسجین بی بە نەخۆش air یعنی هەوای اعتیادی تێکەڵەکەیت و لەوێشا هەم تۆ نسبەی ئۆکسجینەکەت بۆ ئەگەڕێتەوە تێکەڵەکەی vacuum ەکانیش بەکارهێنرێ بۆ سەحب کردن یعنی لەگەڵ نەخۆشەکانە تۆ بەکاری هێنی مەسەلەن ئەو کاتانی کە بەنج وەرەگرێ هەنێ سەوائیل و شت لە ناو دەم و ئەوانێتی تۆ بەو جیهازان یاخود لە کاتی عملیاتەکانە و جیهازانمان پێویستە هەمووی بەم لەم board ەوە کۆنترۆڵ ئەکرێ ئەو کاتانی چا باشی ئەم board ە چییە لە نەقلکردنی ئۆکسجینەکە بۆ ناو ساڵە ئێمە پێش ئەوەی بچێتە ناو ساڵ ئەتوانین لێرە کۆنترۆڵیکەین بەنسبەت ئۆکسجینەکەیەوانێ ئەو باڕێک کە ئێمە لە خوارە لە ناو سنتەرەکەەوە بۆمانێت لێرە هەمووی تەقیمەکرێ ئەو باڕێک کە لێرە هێت پێشەوەی بچێتە ناو عەربی ئۆکسجینەکەوە. تەقیمان کردوە کە ئەبێ مەسەلەن سێ و نیو بۆ چوار بۆ پێنج ئەو پەڕی نابێ لەوە زیاتر بێ یەت بۆ عەرەبەی تەخدیرەکان دوای ئەمە چین سەر عەرەبەی تەخدیرەکە ئیشتان بۆ باس دەکەین چۆنە ئەگەر لێرە بە نەوعێک یاخود خەلەلێکی تیا هەبێ یان نسبەی ئۆکسجینەکە لە خوارەوە دابەزێ ئەویش ئاگای لێ نەبێت تۆ لێرە ئەلارم لێ ئەیات لێرە لەسەر ئەم شاشەیە گەر لەسەرەوە پیشانی بی لەو شاشەی پیشانت ئەیا هەمووی باڕەکە چەنە و نیسبەکەی نۆرمەڵە یاخود نۆرمەڵ نییە تەبیعیە هاتووە بۆت هەر خەلەلێک هەبێ لەوێ ئەلارم لێ ئەیا بە پێی ئەو ئەلارمە ئێمە ئەتوانین لێرە تەقیمی بکەین کەمی بکەین و زیای بکەین ئەگەر واش نەبوو یەکسەر تەلەفۆن ئەکەین بۆ جەماعەت بۆ خوارەوە لە سەنتەرەکە خۆیان لەوێوانە تەنزیمێکەن و تەنسیقێکی تەواو هەیە لە بینمانە بۆی بتوانین بە زووترین کات کۆنترۆڵی کەین چونکە ئۆکسجین شتێک نییە بتوانین تۆ بە لەحزە ئیهمالی کەی. ئینجا پێم باشە ئێستا لە دوای ئەم مەرحەلەیەوە لێرەوە نەقڵەکرێ ئەچێ بۆ ناو ساڵەی عەمەلیاتەکان بۆ سەر عەرەبەی تەخدیرەکە بۆ سەر ئەو عەرەبەی ئەو مەکینەیەی کە بەنجی نەخۆشەکەی پێین ئێستا ئەچین لەسەر ئەوەشەوە تۆ بۆتان باس دەکەین دوای ئەمە کە ئەگوازرێتەوە بۆ ئەوێ لێشەوە چۆن تەقیمە کرێ و چۆن دەستکاری ئەکرێ. جا ئێستا بە نیسبەت هەر ساڵێکی عەمەلیاتەوە تایبەت بە خۆی بۆردێکی وای بۆ دروست کراوە ئەم بۆردە لێرە بۆ چییە بۆی وت وەکو پێشتر باسم کرد توانی کۆنتڕۆڵی ئۆکسجین بکەی لە دەرەوە بۆ ناو ساڵە پێم خۆش بوو شتێکی کەش باس بکەم پێشتر بیرم چوو یەکێکی تر لە باشیەکانی ئەم بۆردە لێرەوە ئەوەیە ئێمە سیستمی ناو نەخۆشخانەی شار ئەرزیەکەی ئەرزیەکی کاشی نییە تۆ بتانی وەکو حاڵەتێکی بەپەلە ئەگەر پێویستت بە بەتڵی ئۆکسجینەکان بوو بیبەیتە ناو ساڵی عەمەلیاتەوە ئێمە جاران ئەمان بردە ناو ساڵی عەمەلیاتەوە تەنیشتی عەرەبەی ئۆکسجینەکە دامان نا ئەمە حاڵەتێکە لە پڕ ئۆکسجین نامێنێ یان شتێک نامێنێ لێرە ئەوی باشە ئێمە هەر لە دەرەوە بەتڵەکە توانین دابنێین و ڕاستەوخۆ گێچ و هینی خۆی هەیە لێوە ڕەبتی کەین بۆ ئێرە لێرەوە بچێ بۆ ئەوە یعنی گە خەلەلێکیشمان هەبێ لە ناو سەنتەرەکە ئیتر خەلەلی میکانیکی بێ هەچی شتێ بێ ئەتوانین ئێمە ئەو بتڵی ئۆکسجینەکان لێ بگوازینەوە بیهێنین بۆ ئێرە بەبی ئەوەی بیبینە پاڵ نەخۆشەکە و تاقیمی ناو نەخۆشخانەکە تێک بچێت و یاخود شتێک عەلمی نییە تۆ بتڵی ئۆکسجین بەریتە ژوورەوە دوورترە و سەلامەتترە ئینجا لێرەوە بەنسبەت هەر ساڵێکی عەمەلیاتەوە دانێکی خاصی وای بۆ دانراوە بۆی بتوانێت ڕاستەوخۆ لێرەوە کۆنترۆڵی ساڵە بە ساڵی بکەی ئێستا لێرەوە پیشانتانیم کە چۆن هێت بۆ ناو عەرەبەی تەخدیرەکە. ئەوەی کە باسمان کرد لە دەرەوە یەک بە یەک لێرە بە پێی هەموو بۆردەکانی کە باسمان کرد هەمووی هەریەکە هەیە بۆ شوێنی خۆی ئەوەی ئێستا ئێمە لێرە ئیشمان پێیەتی لێرە ئەمەی گازەکەیەتی ئۆکسجینەکەی لەگەڵ ئێرەکە هەردووکیمان ئەگەر ملاحەزە بکەن بەستووە ئۆکسجینەکە و ئێرەکەمان بەستووە بە یەکەوە ئەچێ بۆ ئۆکسجینەکە بۆ عەرەبەی تەخدیرەکە ئەمەشیان ڤاکیومە لێرە ئەم ڤاکیومە چیەکە ئەو زیایی CO2 ئەوەی کە لەناو عەرەبەی تەخدیرەکەوە دەرئەچێ یاخود ئەو موادی تەخدیرەی کە تێکەڵی کراوە هەر هەمووی جاری کە نایەتەوە ناو ساڵەکە و تەئسیری هەبێ لێرەوە سەحب ئەکرێتەوە ئەڕواتەوە دەرەوە کە ئۆکسجین و ئێرەکە هات ئێمە لێرە بە پێی ئەم مۆنیتەرانە لێرە تەقیمەکەین نیسبەیەکی ئۆکسجین ئەیەینێ لەگەڵ نیسبەیەک لە هەوایە وەکو باسم کرد پێشتر ناتوانیت ئۆکسجینێکی تەواوەتی بێ هەر ئۆکسجینی fresh بێ لەبەرەوەی ئەبێ هەواشی تێکەڵکەی تێکەڵێکەین و لێرەوە متابعەی نیسبەی ئۆکسجینی نەخۆشەکە ئەکرێ نیسبەی ئۆکسجینەکەی چەنە چەند نییە هەمووی پیشان ئەیا لێرە. بەنسبەت ئەو نیسباتی کە لێرەوە خۆمان دای ئەنین بە پێی تەمەنی نەخۆشەکە یاخود بە پێی حاڵەتەکەی کە ئایا ئەو ئیشارەی تێیەکی لە ناو سیا ئیشەکەی یاخود لە شوێنەکانی تری ئیشەکەی پێویستت بە ڕێژەی هەچەنێکە بۆی دابین ئەکرێت بەنسبەت وەکو وتمان کە هات بۆ عەرەبانیت بۆ ئەم مەکینەیە لێرەوە تۆ هەمووی سۆندەی خاصی خۆی هەیە بۆی ڕەبتەکەیت و بەم سۆندانەوە یەت بۆ ئێرە ئێستا وەگەر ملاحەزەی بکەی ئەوەی ئەیاتێ خۆی هەناسە نایات تۆ هیت بەم بە هەوڵی خۆت تۆ ئیشی بۆ ئەکەی تۆ ئۆکسجینەکەی ئەیەیتێ بەو نیسبەتی کە لێرە دەستنیشانت کردووە هەر خەلەلێک هەر کەم و کوڕێک لە نسبەی ئۆکسجینەکە هەبێت بە پێی ئەو ستاندەرە نەبێت کە هەیە بۆ عەرەبەیە لێرەوە ئەلارمێکت لێ ئەیا ئینزارێک ئەیات ئیشارەتێک لێ ئەڵێ ئەوە ئۆکسجینەکە خەلەلی هەیە نیسبەکەی دابەزێ یاخود هەرچێکی هەبێ تۆش بە پەلە دەسەی بەی بۆ بۆردەکە لە بۆردەکە خەلەکەت بۆ حەل نەبوو خێرا پەیوەندیەکەی بە سەنتەرەوانێ بۆ چارەسەرەکرێت یەکێ لە باشیەکانی ئێرەکەش ئەوەیە تۆ ئەتوانی تاکو خەلیل ئۆکسجینەکە چارەسەرکەی تۆ توانی هەر ئێرەکەش بێ بەڵام ماوەیەکی زۆر نا و لەگەڵ ئەوەی بەنسبەت ئەم ماسکانەشەوە بەپێی حەجمی نەخۆشەکە و بەپێی حاڵەتی نەخۆشیەکە ئەگۆڕێ ئێستا ئێمە بۆ نمونە ئەمە سۆندەیەکمان داناوە بۆ ناو بۆری هەناسەی ئەگەر بەم شێوازە سەیرکەی بەتوانی لە ڕێگای توی بەوانێ بدرێ بە نەخۆش ئەوانەی کە خۆیان لەو کاتانەی تر هەنێ حاڵەت هەیە نە دەرمان هەیە وەری گرتووە کە ناتوانێت خۆی هەناسە بە هەنێ جاریشێ هەر ماسکێکی وەکو ئەم شێوازانەیە ئێستا بۆ یەکێکی وەکو ئەم مناڵە دوایی کە خۆی تۆزێ هۆشی هات و دوانی هەناسە بە ئەمە دەری هێنی بە ماسکە ئەتوانیت ئیتر خۆت هەناسی بیتێ ئۆکسجینی تێ هەتا وردە وردە نەخۆشەکە خۆی ئەتوانێ هەناسە بە ئەم جیهازانە خۆی وا دروست کراوە هەموو ئێستا گەر لەوێ سەیری کەی نسبەی ئۆکسجینەکەی ئەو مناڵە 99 ینی کاتە هیچ کێشەیەکت نییە بەدەر لە عەرەبەی تەغدیرەکە کە قیاسی ئۆکسجینەکە تیاتێک کە بۆ دیە لەوێشەوە ئەو قیاسە دەیاتێک کە ئەچێ بۆ نەخۆشەکە. لە کۆتایی ئەم بەرنامەیەدا ئەوەمان بۆ ڕوون دەبێتەوە. کاتێک کە پزیشکێک نەشتەرگەرییەک ئەنجام دەدات، بێگومان ستافێکی ئەندازەیی زۆر بەهێز و تۆکمە و بەتوانا لە پشتی ئەم دکتۆرەوەن و هەردووکیان بە هەماهەنگی یەکتری کارەکانیان ئەنجام دەدەن لە پێناو خزمەتکردنی هاوڵاتیانی خۆشەویست. تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خوای گەورە یار و یاوەری هەموو لایەک بێت.